ناڕوونی داهاتووی سیاسی و ئابووری هەرێمی کوردستان و خەمساردی دەسەڵاتدارانی هەرێم لە مەڕ چارەسەرکردنی کێشەکان و بێباکیان لە ئاست داخوازی هاوڵاتیان دۆخێکی پڕ لە نائومێدیان دروست کردووە و گەنجانیش بۆ دەربازبوون لەو بارودۆخە جێهێشتنی وڵات هەڵدەبژێرن. بارودۆخێکتان دروست کردووە کە تیایدا مرۆڤ ناتوانێت ئیدارە بکە، مرۆڤ ناتوانێت تێدا هەڵبکە، لەبەرەوە بە ناچاری پەنا دەباتە بەر وڵاتێش کە لەوێدا دەیهەوێت ژیانێک بۆ خۆی بدۆزێتەوە کە بە شایستەی خۆی بزانێت. ئەگەر لە ئێستاش کاریگەریە خراپەکانی دەرنەکەوێت لە چەند ساڵی داهاتوودا بە ڕوونتر هەستی پێ دەکەین کە بریتە لە نەمانی دەستی کار لە وڵاتدا، نەمانی هێز لە وڵاتدا، گەنجەکان ئینتیمایان زۆر لەوەی کە ئێستا هەیە بەرەو خراپی دەڕوا. خەڵکت بە ناڕاستەخۆ ناچار کرد وڵات جێ بهێڵێ و پەیامێکت دایە کە بریتییە لە نەبوونی خۆشگوزەرانی و ئەمین نەبوون و ئارامی نەبوون لە وڵاتدا و جۆرێک لە بێسەروبەری و ئەوەی دەبینەوە فەوزایەک هەیە لە بواری سیاسی و ئابووری و گرتنەوەی قوتی هاوڵاتیان و خەڵک خۆ بە غەریب زانینی خەڵک لە خاکی خۆیدا ئەگەر ڕاستەوخۆش نەبێ ناڕاستەوخۆ ئەو پەیامەی تێدایە کە دەسەڵات هیچ باشی نییە بۆی کە هاونیشتمانییەکانی لە وڵاتەکەی خۆیان جێگیر بن خۆشیان بێ ئیش بۆ گەشەکردن و فراوانبوونی بکەن، ئیش بۆ بنیاتنانەوەی دووبارەی بکەن، ئیش بۆ نەشونما و گەشەپێدانی زیاتری بکەن. دەسەڵاتدارە خۆسەپێنەکانی ئەم هەرێمە سەرەڕای ئەوەی نەیانتوانیوە ژیانێکی شایستە بۆ هاوڵاتیان فەراهەم بکەن، بە پلان هەوڵی بێ ئومێدکردنی هاوڵاتیان دەدەن بۆ ئەوەی وڵات خاڵی بێت لە دەنگە ئازاکان و خۆشیان بەردەوام بن لە بەتاڵانبردنی خێر و بێری وڵات. پێشێلکردنی ئازادی و ئازادی ڕادەربڕین ئەمانە بەردەوام لە تەسکبوونەوەدایە. لە چەند ساڵی ڕابردوودا ئێمە شایەدی شایەد و بینەری کوشتن و سەرکوتکردنی چەندان چالاکی مەدەنی و مامۆستای ئاینی و خەڵکی چالاک و دیار بووین و چەندان خۆپیشاندان سەرکوت کراوە. هەموو ئەمانە وای کردووە کە خەڵک بە جۆرێک لە جۆرەکان ئینتیمای نیشتیمانی نەمێنێ و بێئومێد بێ لە کوردستان، بە دوای لانەیەکدا بگەڕێ کە هەم بتوانێ بژێوی و لایەنی ئەمنی خۆی و ماڵ و منداڵ و کەسوکاری دابین بکات. ئەو چارەسەر و چارەسەری ئەو دۆخە ناهەموار و ناجێگیرەی کە لە کوردستاندا بوونیان هەیە بە دیاردەی کۆچشەوە پەیوەستە بە لایەنی بە سیستەمی سیاسی بە دەسەڵاتی حکومڕان لە هەرێمی کوردستانەوە. ئەگەرچی هەرێمی کوردستان دەوڵەمەندە بە سامانێکی زۆری سروشتی، بەڵام سیاسەتی ناحەکیمانەی دەسەڵاتدارانی ئەم هەرێمە و هەڵلوشینی داهاتی وڵات بۆ خۆیان و نزیکەکانیان، هاوڵاتیانیان تووشی نائومێدیەکی زۆر کردووە و سەڕەڕای مەترسی لەسەر ژیانیان و زۆر جاریش چەندین هاوڵاتی و خێزان لەو ڕێگەیە تێدا دەچن، بەڵام هێشتا سارنابنەوە لە جێهێشتنی کوردستان و مەرگ بەسەر ژیانێکدا هەڵدەبژێرن کە زیاتر لە چارەکە سەدەیەکە حوکمڕانانی ئەم هەرێمە پڕیان کردووە لە ستەم و نادادی. عەبدولسەلام حەسەن، کەناڵی ئاسمانی پەیام، ڕاپەڕین.